ئای دەردت لە جیعانم سرۆ، لەگەڵ من مەیکای درۆ، قەولێشی ڕاستم بەرێ، دێم بۆ جێژوانتم مەرۆ، هیچ کەس وەک تۆ جوان نییە، لە زولف و چاو و برۆ، هەر کەس تۆی پێ جوان نەبێ، ماڵەکەی ببێ نەمرۆ، لەبەر ئەو قژەی نەمرم، چۆنت شۆردووە بە شامپۆ، یانیش ئەو سەر کوڵمانەت هێن نەرمە بۆتە پەمۆ، ئەو قژە خاوە ڕەشەی چۆنی بەستووە بە پەڕۆ، دەست هەڵگیرنم لە باڵای لەت لەتم کەن بە چەقۆ، شادێ کازە سەیناوە وا بۆ تۆی دەڵێم ئەوشۆ، یادی ئیدریسی براتە خوایە بۆی نەکەم ڕۆڕۆ، بۆ کۆتی چاو ڕەشیش هێن مەردە بۆتە هەڵۆ، لەگەڵ هێمن مەسیفی ئەک پایەدار بن ئەنگۆ، بۆ ڕێباز سیانیە ئەو گۆرانیەم لە بۆی گۆ. جی. ئێستاش بە یادی جارم گەرچی بەفری زەمانم داویەتە سەر و ڕیشم، ئێستاش بە یادی جاران لەسەر ڕێی دادەنیشم، بەرەو سپی بوون دەڕوا تاڵتاڵە ڕیشی ڕەشم، سۆمایی لێ بڕاوە چاوانی بینای گەشم، توانای لێ بڕاوە ئەندام و جەستە و لەشم، تۆزی غەم لێی نیشتووە لە دڵەی پاک و سەرکەشم، ئەی خودا چییە؟ نوقمی گێژاوی غەشم، لە جیاتی خۆشی و شادی غەم بۆتە برای بەشم، ئەستەمە بگەم بە گوڵ پەپوولەی بەر بای ڕەشم، ئەستەمە بگەم بە گوڵ پەپوولەی بەر بای ڕەشم، ژیان هیلاکی کردم نەیەشتمە بیر و وەشم، خوایە ڕوحمێ بە حاڵم بۆ ئۆندە بەخت ڕەشم، لە لای کارزان سەیداوم ئەو بۆتە برای بەشم، ڕێباز سیانم لایە لەگەڵ ئەو تێکۆشم، هێمن مەسیفی مەردە من بۆ یارم ڕەش پۆشم، کۆتی لە من نەمرێتن چوکە کۆتی چاو ڕەشم، بۆ ئیدریسی زندانی ئەو بۆتە برای بەشم، بۆ ئیدریسی زیندانی ئەو بۆتە برای بەشم، بەر بێتن لەو زیندانە ئیدریسی بەخت ڕەشم، بەر بێتن لەو زیندانە ئیدریسی. هەی لە ناو خزم و کەسی خۆم من بە شێت ناسراوم، گەر شێت بم شێتی تۆمە بینایی هەردوو چاوم، لە ناو خزم و کەسی خۆم من بە شێت ناسراوم، گەر شێت بم شێتی تۆمە بینایی هەردوو چاوم. ئای لە عومری منداڵیەوە عاشقم بە فەریدەی، سێ ڕۆژ دەبێ نەمدیوە دایگەڕێم وەک گەڕیدەی، خۆشە لە ئامێز گری لۆ ئاسمانێ هەریدەی، ئەوشۆ پارچە پارچەم کەن هەر دەچمە ئەو مەوعیدەی، دەڵێ ئەمە یاری چاومە سوار بە لە نیسان دیدەی، دەست هەڵگیرنم لە باڵات ڕەسمم دەن لە جەریدەی، دەست هەڵگیرنم لە باڵات ڕەسمم دەن لە جەریدەی. فەرم. هەی مەستی کردم بە جارێ مەستی کردم ئەو یارە، مەستی کردم بە جارێ مەستی کردم ئەو یارە، وەرە بە قوربانت بم ئەی سارە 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 خڕای سارە سارە سارە، بە خۆی داداوە تارە زێڕی 21 عەیارە، مەست بووە ئەو ژیارە بەزەی و ڕەحمێکت بێ بەو دڵە بریندارە، دەردەداریم زۆر دیوە لە ڕێگای ئەو دڵدارە، خۆ عەشق سەرەتانە قەت ئەتۆش مەیکە خارە، عەشق هەر سەرەتانە قەت ئەتۆش مەیکە خارە، لەناو هەزاران کەس بی غەریبی پێوە دیارە، یادی کارەی سەیداوە خەنجەرە زەوەردارە، بۆ ڕێبازی سیانە زەبتی کەم لەو نەوارە، هێمن مەسیفیم لایە ئەو کوڕە خوێندەوارە، ئەی تۆ کەس و کاری منی کۆتی چاو ڕەش لێم دیارە، بۆ ئیدریسی سەیداوە بانگی. دەکەم خارە. سڵاو لە مامەی هێمن کەس و کاری ژیارە، سڵاو لە مامەی هێمن کەس و کاری. کچەکە مەکە خراپ، چاپی زۆرە لە سناپە، کچەکە بە کامیرەوە گۆرانی مەڵێرەوە، تۆ نازانی چەند جوانی مانگی باستێرەوە، بەغین لەگەڵ حەسودا ئەنووسن لە ژێرەوە، بەغین لەگەڵ حەسودا بانێ بم یاخی. ئایدەم کوژن نەمسووتێنن شەیدای چاوی شلێرم، دەڵێم ئاوێزانە دەبم تەنیا تۆ هەڵدەبژێرم، چی لە دڵی شێتم کەم ئەگەر بە تۆی نەسپێرم، بۆ نازانی لە مێژە بە سینەی نەرمت فێرم، هەرچەند نیگای تۆ دەکەم خوا لە تەماشا تێرم، حەز دەکەم هەموو عومرم لەگەڵ تۆدا ڕابوێرم، قەولە لە بۆ ئەداخوازیت خزم و خەسم بنێرم، بابت گەلێ عینادە دەترسم پێی نەوێرم، بۆچی ئەتۆم ناداتێ سەد هەتم شەلم شێرم، بەخوای لە سایەی تۆیا من ماوم لە هەولێرم، بۆ گشت خۆشەویستانم ئەو پەیامەی دەنێرم، دەڵێی کەتەر و موسا شعر و کەلیمە و دێرم، وا نەزانن پیر بوویمە نەمایە کەلک و خێرم، ئەمن ئاماج یاخیمە وەک دەڕاسەی زوندێرم، من وەکو بەعزێکان نیم ناڵێم پڵینگ و شێرم، بەڵام خەڵکی دەزانن بە دوژمنانم فێرم، هەرچیم دێتە مەیدانم وام لە شاری هەولێرم، شەرتە بە ڕۆژی ڕووناک ئەستێرەی پێ بژمێرم، بۆ خاڵەی دریسی ئەو سڵاوەی دەنێرم، لەلای مامە ژیارم برای ئازا و دلێرم، بۆ ژیاری دەڵێم شعر و کەلیمە و دێرم، وەکی ژیار بندیانی کوڕم کوڕی هەولێرم، کوڕم کوڕی هەولێر. ئەی کچەکەم مەکە خراپە چاوپی زۆر لە سناپە، کچەکەم مەکە خراپە چاوپی زۆر لە سناپە، کچەکە ڕسم دامەنێ چاوپی ساڵ دەکەنێ، کچەکە ڕسم دامەنێ چاوپی ساڵ دەکەڵمانێ. دانێ دانێ گریە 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 ئۆهۆ. هەڵمە دیارەکەم بینی لای ماڵی فەیسەڵ عەباس، هەڵمە دیارەکەم بینی لای ماڵی فەیسەڵ عەباس، ئاوڕی داوە پێیوتم ژیار بەین و تۆ خلاص. هەیە من یارەکەم بینی لای ماڵی فەیسەڵ عەباس، ئاوڕی داوە پێیوتم بەینی من و تۆ خلاص، وتم تۆ ئەچیەڵێی قەزات لە ماڵم ئیخلاص، واز دەباڵت نایەنم سەری من ببڕم بەداس، لەسەر سەرم دابنێ فیشەک و لوولەی قەناس. دانێ بم. هەی بۆ مامە ئامانج یاخی ئەوە هەولێر دەیکا باس، بۆ مامە ئامانج یاخی ئەوە هەولێر دەیکا باس، تۆ کەس و کاری منی ئەوە هەولێر دەیکا باس، لەناو مەیدانی هونەر هەر قابیلی تۆیە کاس، لەناو مەیدانی هونەر هەر قابیلی تۆیە کاس، سڵاو لە مامە یاخی هەولێر وا دەیکە باس، هونەرمەند لە پاشە تۆ ئەمن وا ئەڵێم خلاص، هونەرمەند لە پاشە تۆ ئەمن وا ئەڵێم، ئوستادی هونەرمەندان ئوستادی هونەرمەندان هەر قابیلی تۆیە کاس، ئوستادی هونەرمەندان هەر قابیلی تۆیە. کچەکە مەکە خراپە چاوپی زۆرە لە سناپە، کچەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، کچەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، بەخیل لەگەڵ حەسوودە ئەنووسن لە ژێرەوە، ئەگەر کارزانت لێم برد فەوری بینێرەوە بابا. ها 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 ئۆکەی ئۆکەی بانێ بم ها. سڵاو لە کارەی سەیداوە. پە پە ڕێبازی ژیان. ئای. ئای لە کۆتی چاوڕەش و ئیدریسی سەیداوە هێمنی مەسی پێ بابا. سڵاو لە نووسینگەی مەنتق لە هەڵمەت ئۆباما. هەڵا هەڵا. دەست خۆش هەر بژی خاڵە زانیاری گوڵ لەلای من هەمیشە هەر مامۆستایە و هەر ئوستادی هەر چوارپارچەیە قسەم لەوەیە.